خوا ئەوانە بگرێ کە دژایەتی نادی نەورۆز دەکەن، سیاسەت و ڕیازیان لەم شارە تێکەڵ کردووە. خوا ئەو بازرگانانە بگرێ کە هاوکاری نادی نەورۆز ناکەن. ئەمە عەشقێکی گەورەیە، کۆبوونەوەی هەموو جەماوەرە. من وەکو ڕیازیەک، وەکو کوڕێکی چوارباخ، کوڕێکی کە لە ناو ڕیازەی سلێمانیا گەورە بووم، تەمەنێکی زۆرە، ماڵمان لە گەڕێکی چوارباخ و نزیکی مەلعەبەکەیە. ئەمە عەشقە، ئەم کۆبوونەوەی ئەم هەموو لایەنگرە، ئەم هەموو هاندەرە، ئەم هەموو جمهورە عەشقە. خوا ئەوانە بگرێ کە دژایەتی نادی نەورۆز دەکەن، سیاسەت و ڕیازیان لەم شارە تێکەڵ کردووە. خوا ئەو بازرگانانە بگرێ کە هاوکاری نادی نەورۆز ناکەن. ئەمە عەشقێکی گەورەیە، کۆبوونەوەی هەموو جەماوەرە، دڵخۆشبوونی ئەم هەموو جەماوەرە. ئەمە عەشق نییە. ئەگەر تۆ دڵی یەکێک خۆشکەی، ئەمە کارێکی باش نییە. ئەم هەموو بازرگانە لەم شارایە سیاسەت و ڕیازە تێکەڵی کردووە، لە ترسی سیاسەتەکە ناوێرێ دەعمی ئەم نادیە بکە. بۆ دەعمی ئەم نادیە ناکەن؟ ئەمە ئەڵێ مەلعەبە نێودەوڵەتیەکانە، کۆبوونەوەی ئەم هەموو هاندەرە، ئەم هەموو جمهورەی نادی نەورۆز. ئەمە عەشقە، عەشق. خەڵک بە عەشقەوە یە سەیری ئەم یاریەکە. هەتاکەی حکومەت ئاوڕێک لەم نادیەوە نایەتەوە. شەڕی نەفسی دەسەڵاتدارانی سلێمانی، شەڕی نەفسی لەگەڵ نادی نەورۆز ئاکەن. ئەمە عەیبەیەکی گەورەیە.